هەموو شتەکە ئەوتانکەی کە 70 میلیۆن دلاری پێراوە بەچەکێکی دەستکردی حماس لە شێوەی Rبیجییا کە ئەو تاقی کاواوەوەچەکێک وەک Rبیجی سێ سەقف ببڕێ ئەوتانکە دەبڕێکەچی لوتفی خواوایە بم چەکە دەستکردە متتەوازای حماس ئەی بڕێ و

جهادي او حماس دنجو لا ومنالاني کله فلسطین ولا غزه بتชัย خمن يعني بین او شهید و شهید ګورې په خو یو ګلو ولا تقي بخشي و بوه کاربو زندګونه او حماس او غیرته او معنوياتي کپيست تاچ مسلمان هيبي اون خو شهيد ابن بەڵام زینددوویەتی بە ئەومە ئیسلامی ئەبەخش. ئەبین لە دنیای هەموو ئەو گەنجانە لەنااخەوە ئەکلێن بە ڕوووبە ڕووبووونەوەی ئاوە بۆ دیفعالە مەزڵم بۆ وەستانەوە بە ڕووی تتحاددا گەورەکانی سەردەم بۆ بەرپەرنجدانەوەی هێرشی سستمکارانی ستەمکاران ئەمە دەستوتێکی کەم نیی. ئێوە ئەزانن بابەتی قەزیی فەلستین ببوو بە قەزەیەکی بچووکی بین دوو دەوڵەتی بچووکی دراوسێ، ل <سؤال> شو أشيء وجوه إسلامي دارن رابو؟ أنا زاتر بتشوقيب كناه، بلام نه قذف فلسفه قذف يمشى، قذف مو مسلمان كا. لا شوار رهندو إما من بوانه هي. يا كمان رهندي إنساني بون، قذف انسانا دوميان رهندي أخلاقي بون، قذف أخلاقي الجوره ناقره مروق. قبللوعا بکرێ و منی مرۆڤ هیچ هەڵێەقم لەبێ بۆی ها سوۆزی بۆ ئەوان بابەتکی وەک ئینسانە ئەخلاقیە لە هەم کا تا تازە بە تاز قش ببێن ئێمە وە کورت چەنە خوشک برایای کوردمانمان لوێ هەیە ڕێژەیەکی باش کوردی لی و ئێمە مێژوی ەکمانەیە با پیررە گەورەمان سڵاحیننی أيیوب لێرە چوەتە ئەوێ و لوێ قوسی ڕزگار کردووە ئەو خەبات و مێژووە گەورەیە شانازیر گەورەیە شاکاری گەورەی بۆ مسلمانان و بۆ کورت تۆمارکووە بۆیە ئێمە ڕەهندی نتەوایەتی شی تیا ئەبینین لە هەموو شارگەورەت ڕەهندیکی ئاینی هەیە ئەوێ خاوەنی مەسییدول ئەاقسایە، یەکەم ڕووگەی مسلمانانە ئەڕازی مبارەکەەیە دوای ئەوە شوێنی دابەزینی و بۆ پێغەمران، لەبەر ئەو کۆمەڵێک ڕەهندی ئاینیشیتیایە ئێمە بەسێ بوانەوە. لەبەر ئەوە هەستقین دەستکەوتەکانی ئەمجیاد و تێ کۆشانە، زیاترن لەوەی ئێمە بیان ژمێرین. ڕاستە لە ڕووی جستایی و لە ڕووی لۆجستی و لە ڕووی دەستکەوتی مادێوە ڕەنگە ئەمان شتێکیان دەست نەەکەوت بە یا خە ساەتیان زۆر بێ، بەڵامنا، هەر ئەوەی کەخوای یارمەتیانەدا ئەوە نسر و سەرکەوتننا. هەر ئەوەی کە مقاوممە ئەکننەوە سەرکەوتننا، دەستگتن بە مەبدەەکانەوە بە پرەنسیپەکانی ئەخلااققی بەرزی مسلمانانە ئەمە سەرکەوتننا، دەنگدان وشی لەعاالە ماۆش بخ خەەکەی ئێستا میلەتانی و شارکردۆتەوە ڕئیسی وڵاتانی عەررببی حراجن لە بەردەم شەپۆلی ناڕزایی میلەتی مسلمانی وڵاتەکەی خۆیانە. لایکەم ئاساییکردنەوەی پەیوەندی لەگەڵ ئیسرائیل ڕایگررت ڕۆژێک هەبوو پێش ئەم ڕوووبە ڕووبوونەوەیە سرانی عرب شانەخش و پێشبرچیانە کرد بۆ. چونە پێشەوە لە ئیسرائیل و ئاساییکردنەوەی پەیوەندیەکانان ئێستا بۆ بە شەرمەزاری و ئایب پاشەخشیلی ئەەکەن. جاران لە ئەوروپا وڵاتانی دنیاوە ئەهتنەوە بۆ، اسرائیل بۆ ئەو بەهشتە تای زویرە دروستکراوی زایۆنی بۆ جولەکەکانی کردبوو بەڵام ێستا کۆچی پێچوانە دەستی پێکردێتەوە ئەوان ناتون شەرکەن، ناتوان زوڵم کەن هاتوون لە باش دەکا بۆ خۆیان بژین کە بینیان ئەم باشتەوانیە واخرکە ئەڕۆونەوە بە وڵاتەکانی خۆیان ئەوانەیە کە جنسیە و یقامی وڵاتانی تران هەیە لەبەرەوە قەزیەکەینکە پێچەوانە ئەبێتەوە ئێمە نابێت سەرکەوتن لە مادایا ببینینەوە. ئەگە چ زیاد لە سیهزار تەن باوت و ئاستن و ئاگریان داباران دۆ بەسەر ئەو شاریان بەڵام ئەمەی نیشانەی سەرکەوتنی ئەو شارە و خەڵی و شارەیە عادێ بە مەدانی بزارم چند یاتوەتتە پێشەوەعاد بە جی دسە و یەخە و پارتتیزانانی چەەن یاتوونەتە پێشەوە بە حکمی دەبە و ئەستحەکانی شان کیلمەتر زیاتر بێنە پێشەوە هەر بە ڕۆژە بەشەو ناورنتیای بمێنەوە ئەگە ڕێنەوە ئەم غیرەت و جوامێری و بێری و دیلێریی لە مقاوەی فلستینی و لە هەمە سوۆ لە خەڵکی خۆڕاگر ئایبینین بەڕاستی شانازە بۆ هەموو ئومەەت دو.